بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم جارێکی دیکە لە بەرنامەی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست یەک دەگرینەوە ئەمڕۆ پاش دابڕانێکی زۆر و کۆتایی هاتنی هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان و بە قبوڵکردنی ئەنجامەکان و هەروەها بە ڕازیبوونەوەی کە خوای گەورە لە نسیبی بەندەکانی دانێ باشترین شتە لەوەی کە خۆی داواکات چونکە مەرج نییە ئەوەی کە دڵی خۆ دێ دەیەوێ ئەیەوێ ئەو شتە بۆ تۆ و بۆ قیامەتی تۆ بۆ دنیای تۆ شتێکی باش بێ ئەوە گرنگە کە خوای گەورە نسیب دیتیەکە چونکە ئێمە ئێمەی مسلمانان هەمیشە دایم بۆ هەر شتێکی دنیایی یا بۆ هەر حەزێکی دنیایی لەگەڵیا ئێمە ناڵێین خوایە پێی بگەین ئێمە دەڵێین خوایە ئەگەر خێری تێدایە بمانگەیەنی بەو پێگەیە یا بمانگەیەنی بەو شتە یا بمانگەیەنی بەو جێگەیە چونکە ئێمە جیاوازین لەوانی دیکە یعنی ڕاستەوخۆ ناچینە سەرەوە باشە بۆیە قدر الله ما شاء ئەوەی کە ڕوویا ئێمە پێی ڕازین و سوپاسی خواشەکەین لەوەی کە خوای گەورە ئەو ڕێگەی بۆ بژاردین کە خۆی دەزانێت بۆ ئێمە باش. ئەمڕۆ دوو تەوەری گرنگم هەیە قسەی لەسەر دەکەم بەس ئەو پێشەکی حەزم کرد قسەیەکی لەسەر کەم خۆشحاڵم کە جارێکی تر بەوەی بەڕێز و خۆشەوی شادەمەوە کە ئەگەر بچوومە دڵنیابن لەوەی کە هەر دانابڕام لە بەرنامە چونکە من مڵکی ئەم بەرنامەم و مڵکی کەناڵی ئاسمانی پەیامم لەوەی کە ئەم شیکاریانە بەردەوام پێ بکەین. دەچمە سەر کلاسیکۆ و دەرەنجامی کلاسیکۆ و بردنەوە گەورەکەی هانز فلیک، تەبعەن من چل ڕۆژی ڕابردوو دابڕابووم لەوەی کە بەتەواوەتی سەیری یاری کەم، بەڵام دوو یاری ڕابردووی بەرشەلۆنە بەرامبەر بە بایرن میونخ و هەروەها بەرامبەر بە ڕیاڵ مەدرید هەردوو یارەکە کۆی گشتی یارەکەم بینی و سەرنجێکی تایبەتم لەسەر بەرشلۆنە بۆ دروست بوو. تەبعەن قسەیەکی من هەیە کە ئێستا بەداخەوە زۆرێک ئەم قسەیە لێگەیەنەوە بۆی کە هەیە بەڵام من ئێوەکەم بە شایەت بۆم قسەیە ئێوە هەڵسەنگاندنی خۆتان بکەن ئینجا بڕیار بدەن تەبعەن هانز فلیک یاریدەدەری یواکیم لۆف لەگەڵ لۆف لە کۆی گشتی و پاڵاوتیانەی بەشداریان کرد نازناوی مۆندیال 2014 یان بردەوە وەکو یاریدەدەر دوای ئەوە هات وەکو یاریدەدەری کۆڤاچ دەست بەکار بوو یعنی ئەم ڕاهێنەرە متمانەوەی پێ نەکرا ڕاهێنەریش بێ متمانەوەی پێ نەکرا ڕاهێنەری بێ یاریدەدەری کۆڤاچ بوو پاش ئەوەی کۆڤاچ ئەنجامەکانی خراپ بوو دوور خرایەوە بایرن نەیدەتوانی ڕاهێنەرێکی باشی دەستکەوێت نەیدەتوانی ڕاهێنەرێکی دەستکەوێ ئەوە بوو فلیکی لە پۆستەکەیا دەستبەکار کرد وەکو یاریدەدەرێ بوو بە ڕاهێنەر ئەو ساڵە نازناوی شەشیان بردەوە بایرن لە سەردەمی کۆرۆنا نازناوی شەشیان بردەوانێ و ئەمە ئەنجامێکی باش بوو دوای ئەو ساڵە بایرن سەر ڕاوی گرێبەستی کرد بە خواستی خۆی فلێک و ئەنجامی هێنا بەڵام نەیتوانی پارێزگاری لەو ئەنجام و لەو ئاستە بکات کە بایرن هەیبوو. ئەمە واز لێ بێنن. دواتر دوور خرایەوە لە ڕانەرایەتی بایرن. ئینجا پۆستێکی تری وەرگرت، پۆستی ڕانەرایەتی ئەڵمانیا بوو کە خراپترین سەردەمی ڕانان بۆ بۆ ئەڵمانیا لەو سەردەمەوەی کە من سەیریانم کرد لە دوای ڕۆدی ڤۆلەرەوە کە بۆ بە ڕانەری ئەڵمانیا. لە دوای ڕۆدی ڤۆلەرەوە خراپترین ڕانەرایەتی کە بۆ ئەڵمانیا کرابێ هانز فلیک کردی. ئێ لەم کاتەدا ئەم تەعبیرە هەیە یانی ئێوە ئەم دوو پێوەرەتان لەبەر چاو بێت، ساڵی دووەمی بایرن و و دواتر ئەزموونی کارکردنی لە ئەڵمانیا و متمانە پێنەبەخشینی لەلایەن بایرنەوە کە یەکەمجار کراوە بە ڕانەر، فلێک ئەو ڕانەرە بوو کە کۆرۆنا دروستی کرد. بەڵام خۆ ئەمە حەتمی نییە تا کۆتایی بەسەر فلێکا ببرێت. فلێک دوو ئەزموونی ڕانەرانی تاقی کردەوانێ، ئێستا کاتی بەخۆداچوونەوەی کاتی ڕیتمێکی نوێی ئیشکردنە. تەبعەن لیلمەعلوماتتان هەموو ڕانەرێکی قوتابخانەی تۆپی پێی ئەڵمانی ئەگەر منداڵێکی سی ساڵ بێ باش فێربووە لەم خاڵە دڵنیابن لەبەروی بۆ لە تاکتیکا ئەڵمانەکان عملاقن ئەوەی لە تۆپی پێیا لە 2030 شای بینی ئەگەر بگەڕیتەوە بۆ مێژوو سێرەکەی ئەڵمانەکان 970 و 960 و 980 کردویان تەنها گۆڕانکاری ئەو ئیبداعانەیەکرێ کە ئەڵمانیا کردوێتی لە تاکتیکی تۆپی پێ. تەبعەن ئەوە حەزم کرد وەڵامی کێو قسەی بەم بەڵام سەبارەت بە کلاسیکۆ گەر ورد ببمەوە لە کلاسیکۆ تەبعەن ئێمە کلاسیکۆ بە دوو بەش وەردەگرین game ی یەکەم game ێکی مسەیتر بۆ ڕیاڵ مەدرید بەڵام game ێکی لەدەستدراوی هەلەکان بۆ ڕیاڵ مەدرید کە ئەگەر بێت و ئەو گۆڵانە بکرایە ڕەنگە دۆخی کلاسیکۆ دۆخێکی تر بووە بەڵام ئەمە ڕۆی تۆ 45 دەقە و لێ ڕۆی بەرشەلۆنە وەکو پێویست دەرنەکەو ڕیاڵ مەدرید چەند جار مەترسی دروست کرد بەڵام بەرشەلۆنە تاکتیکی خۆی بەرامبەر بە ڕیاڵ مەدرید جێبەجێ کرد کە هیچ پلانی ئۆفساید بوو بەرگریکار بە فشاری بەرز یاری کرد کە وایان کردبوو ڕیاڵ مەدرید یاریزانەکانی ڕیاڵ مەدریدیان هەمیشە کردە ئۆفسایدەوە تاوان ئەمە مجازەفەیە بەڵام با من پێتان بڵێم ئەم مجازەفەیە کێیکە کاتێک تۆ تیپێکت لەبەر دەم دابێ ئەگەر یەک بە یەکی یاریزانەکان وەربگری دەرەقەتی ڕکابەرەکەت نای کاتێک تۆ تیپێکت لەبەر دەمە یاریزانە تایە یەکەم ساڵی ئەزمموی یاریکردنێتی لەو خولە کە خولێکی گەورەی وەکو لالیگایە و یاریزانێکی زۆرت پێکانیە بەشێکی یاریزانەکانە گەڕاونەتەوە گۆڵ چێ سەرێکێکە پێ تاوان ئەمەش بۆ ڕیاڵ مەدرید ڕاستە بەڵام ڕیاڵ مەدرید ئەزمموی هەیە لەگەڵ ئەمە جیاوازە لە بەرشەلۆنە و فلێک فلێک یەکەم ساڵێتی فلێگاتۆتە سەرتیپێکی نوێ فلێک ئێستام دابڕانانی کێشەی بۆ دروستەکە تۆ دێی چی ئەکەی تۆ ناتوانی بتەوێ بڵێی کۆنترۆڵی تۆپەکەم بەسەر ریاڵ مەدریدا و کۆنترۆڵی تۆپەکەم بەسەر بایرنا لێ بەم و نە پێویستەکە تاکتیکێکی تر بەکاربێنن کە بە عەرەبەکەی پێ ینی خەدعی بکەی هەڵخەڵەتانن بکەی هەڵخەڵەتانن ئەبێ هەڵخەڵەتانن بۆ تیپی ڕکابەر بکەی فلێک ئەمەی بەرامبەر بە بایرن و بەرامبەر بە ریاڵ مەدرید ئەنجامدا چی بوو ئەگەر بێت و یاری واقعی یعنی من لەم قسەیەکەم بەرپرسیارم ئەگەر بێت و فلێک چ لەگەڵ بایرن چ لەگەڵ ریاڵ مەدرید یاری واقعی بکردایە، ئەو داڕشتەی چوار سێ سێی کە دانێ وەکو خۆی جێبەجێ کرایە، ئەو چوار دوو سێیەکەی کە دانێ وەکو خۆی جێبەجێ کردایە، بەرگریکاریشی بەرگریکار بێ بە بێ پلان و یانی تەنها ئەوە بێ کە تۆپ دابەشکردن و لە کاتی هێرشەکانا بەرگری بکا، تاکتیکێ بەکارنێنن لەوەی کە بە چ پلانێکی بەرگری یاریەکەن، بە بەرزی یاریەکەن، بە نزمی یاریەکەن، ناوچە داخەن، ئەها. ئەگەر بێت و بەو واقعە یاری کردایە من دڵنیاتان ئەکەمەوە فلێک هیچ یاریەکیانی نابردەوە بەڵام ڕاهێنەری ژیر هاتوو ئەڵێ چی ئەڵێ من ئەبێ مجازەفە بکەم بۆی لە چی بەرمەوە لە بایرن و لە ڕیاڵ مەدرید بەرمەوە بۆی کە سەرکەوتن بەدەست بێنم یەکێک لە خاڵەکانی چەک خۆ ڕەنگە ئەسێمە لەگەڵ ئەسە بۆ نمونە گەر ڕیاڵ مەدرید ئەم شەو دوو هیچ بیبردایەتەوە یا سێوێکیش بیبردایەتەوە مانو بە فلێکمانەوت خۆی کورد ئێستا بە مەڕ ڕاهاتووە یانی بەداخەوە فێری مانگی دە شیکاریەک ئەکەین مانگی یانزەی گۆڕین مانگی دوانزەی گۆڕین مانگی چوار و پێنج لەبەر خاتیوی کە ئێمە دیفاع لە کۆمەڵە کەسەکەین باوی ئەویان نامێنێ ئیتر خۆی دۆخەکە بەم جۆرەی ولیاتەوە ئەڵێ با لە کوێ وەڵهاو لەوێوە شەنەکرێ بەس مەبەستم لە چییە فلێک ئەم پلانەی دانا کە خۆکوشتن بوو بەڵام لە کاتێکا پێویستی بردنەوە بوو. فشاری بەرزی بەرگریکارەکان و خستنە ئۆفسایدی یاریزانەکانی تیپی بەرامبەر. خۆ گەر ئێستا گەر گۆڵەکان بکرایە ومانەمان و بابا ئەوەی لەگەڵ بایەرا کردن لەگەڵ ڕیاڵا بۆ نالوێ و ڕیاڵ واو لێکا بەڵام نا ئەمە هاتووە پێداگرە لەسەر مجازەفەکەی خۆی و یاریزانەکانی تەواو ڕاهێنابوو لەسەر ئەمە. هیچ مەجالێکی نێشتبووە بۆ یاریزانەکانی کە تاو ڕایانناون بەڵام سەیری ئەم عەقڵیەتەکە من بە چی سەرسا یعنی لە هەموو خاڵەکان زیاتر وەرە با من پێت بڵێم خاڵی سەرکەوتنەکە چی بوو خاڵی سەرکەوتنی بەرشەلۆنە سەرەتای گێمی دووەم دیۆنگێک کە لە پێکان تازە گەڕاوەتەوە ماوەیەکی زۆرە لە یاریکردن دابڕاوە گۆڕانکاری فێرمێن لۆپێس بۆ فرێنکی دیۆنگ بۆ چۆن سەیری کە لە گێمی یەکەما بەرشەلۆنە نە یاماڵ وەکو پێویست دەرکەوت نە ڕافینا هەر دیار بوو لە ساحەیە و نە لیڤاندۆڤسکی دەرکەوت هیچ گێمی یەکەم بەرشلۆن لەمانە دەرنەکەوتن بۆ لەبەرەوەی بەرشەلۆنە لیڤاندۆڤسکی و فێرمین لۆپێز و یامین لاماڵ و و هەروەها تەبعەن ئەو یامین لاماڵ و لامین یاماڵە من دایم ناوەکەی پاش پێشەخم یاماڵ لەگەڵ هەروەها ڕافینا تۆپیان بە خۆیانەوە هێشتەوانێ بەشکە بڕۆن بەرەو پێش یا پاساتێکی کورتیانە کرد یا بە ناچاریان گەڕانەوە بۆ پیتری و کاسادۆ بەڵام هات چی کرد هات هانزە فلێک زانی ڕیاڵ مەدرید بەم ڕیتمە یاریەکە ڕیاڵ مەدرید گێم یەکەم هیچ کێشەیەکی نەبوو بۆیە تەنها ئەوەیە زانیاری چی ئیریە لە بەینی گێمەکان لە بارزانەکە ئەڵێ تۆزێ وردتر بن تۆزێ ژیرانەتر بە ڤینیسیۆس ئەو تۆپەی کە ئەبوایە پاست بە گۆڵی لێ بکرایە تۆ بۆیە پاست بە لێت دا گۆڵ کرد لەبەر تەرکیزی زیاتر کەم بۆی گۆڵ تۆمار بکەن ئیش لەسەر وردەکاری تر ناکات چونکە ڕیاڵ مەدرید گێم یەکەم باشتر بوو لە بەرشەلۆنە بەڵام بەرشەلۆنە ئەمە ئەمە خاڵە جەوەرەکەی فلێک بوو هات چی کرد هات بە دیۆنگ و کاسادۆ و پیدری کە هەرسێکیان تایبەتمەندییەکی گەورەیان هەیە لە تۆپ هێشتنەوە لای خۆیان چونکە هەردووکیان پێویستیان بەوە نییە کە تۆپیان وەرگر یەکسەر دابەشی کەن خێرا نا چ دیۆنگ چ پیدری چ کاسادۆ توانایەکی زۆر زۆر بەرزیان هەیە لەوەی تۆپەکە لای خۆیان دێڵنەوە و تۆپ دەتوانن ڕاگری کەن لای خۆیان و بۆشایەکی باش دروست کەن. لەمە چی دروست دەبێ؟ یەکسەر ئۆتۆماتیکی بەشی کۆتایی تیپەکە کە کێیەکە کە یاماڵ و هەروا لیڤاندۆڤسکی و هەروا ڕافینا دەکا فەراغیان بۆ دروست دەبێ. بۆ؟ لەبەری ئەم سێ یاریزانە کە تۆپەکەی هەڵنەوانێ فشاری یاریزانەکانی ڕیاڵ مەدرید یە بۆ وان یاریزانەکانی ڕیاڵ مەدریدی ڕاکێشن لەم کاتەدا فەراغ بۆ باڵەکان بە ئیسراحەت دروست دەبێ. تۆ بڕۆن سەیری کەن game ی یەکەم بزانە لیڤاندۆڤسکی هەر تۆپی هاتە لە بەڵام بڕۆ سەیری کە game ی دووەم چەند تۆپ هاتەوە بۆ لیڤاندۆڤسکی خۆ ڕاستە دوای دوویچ شیرازەی یارەکە تێک چوویتە تەواو ئەمە بار بارودۆخێکی ترە بەڵام من مەبەستم لە چییە مەبەستم لەو خاڵە جەوهەریە کە فلێک ئیشی لەسەر کرد ئەوەی کە دیۆنگی بەشداری پێکرد و مەساحەی یا بە سیانەکەی پێشەوە و لیڤاندۆڤسکی لە دوو تۆپی 100% کە بوو یا دوو تۆپی سەرەتا گۆڵی تۆمار کرد کە دواتر دوو تۆپی تری بواتەوە هەردووکی لەدەستدا ئەمە خاڵی جەوهەری بوو بۆ هانز فلێک و سەرکەوتنێکی تایبەتمەند بوو بۆ بەرشەلۆنە و زلەیەکی میهرەبانی بوو درا لە ڕیاڵ مەدرید لەوەی کە ڤاسکێز ناتوانێت سەرکردایەتی ئەمە وەرزی ڕابردوو نییە بڵێی کاکە من کارفاخاڵەمەیە یا بۆ نمونە لۆنین بۆیە چێتە سەر یا ئەم نە ڕیاڵ مەدرید کێشەی باڵی ڕاستی بەرگری هەیە دوای کارفاخاڵ، ڤاسکێز ناتوانێت. غیابی تۆنی کرۆس تا ئێستە پڕ نەبۆتەوە، ئەمە چی کردووە؟ ئەمە وای کردووە بێلێنگهام لە دوای غیابی تۆنی کرۆس تا ئێستە نەیتوانیوە شوێنی خۆی بدۆزێتەوە. مباپێ هەلەکان لەدەستە، ئەبێت تەرکیزی زیاتر کا. مباپێ هاتۆتە ڕیاڵ مەدرید بۆی کە لەگەڵ ئەم تیپە نازناوی چامپیۆنزلیگ و نازناوە گەورەکان بەرێتەوە، نەهاتووە بۆی کە ئەم هەلە سەد لە سەدانە بفەوتێنێ کە بۆ تیپەکە هەڵدەکەوێت. بۆیە یعنی من بابەتی کۆتای لەسەر کلاسیکۆ ئەوەیە کە دەمەوێت بیڵێم لای من براوەی یەکەمی کلاسیکۆ هانز فلیک بوو ئەجا بەرشەلۆنە بوو و ئەجا یاریزانە لاوەکان و زلەیەکی میهرەبانی گەورە درا لە ڕیاڵ مەدرید ئەگەر ئەتەوێت نازناوەکان بەریتەوانێ پێویستت بە بەخۆداچوونەوەی جدی هەیە چ دوو یاری یەکسان بووی وتمان ئاساییە یاری لیلێ دۆڕان هەر وتمان ئاساییە بەڵام یاری بەرشەلۆنە و دۆڕان بە چوار گۆڵی بێ وەڵام لە سانتیاگۆ بەرنابیۆ ئێستا هیچ شتێک ئاسایی نییە خۆڵ خۆ هەڵمەخەڵەتێنە ئێستا بەرپرسیارەتەکە لە ملی کارلۆ ئەنشلۆتیە دۆخی شێواوی ڕیاڵ مەدرید لە ملی ئەنشلۆتیە یانی ڕێکردنەوەکەی مەبەستمە ئەگنا وەکو تاکتیک ئەگەر کەسێکی یانی بڕۆنەوانی کە ڕانەری فوتبۆڵن بزانن وەکو شێواز یاریکردن ڕیاڵ مەدریدی کێشەیەکی بوو تەناوە بوو هەلەکانیان لە دەزا کاتێک گەلەکانیش لە دەستێرێ ئەمە میشە وتومانە هەموو ئەوەی ڕاهێنەرێکا سەتا پانزەیە بۆ یاریزانەکان 185 یاریزان لە یاریگادا جێبەجێیەکات بۆیە ئەمە جیاوازیەکە دروست دەکات زلەیەکی میرەبانی دراوە لە ڕیاڵ مەدرید ڕیاڵ مەدرید دەبێت چارەسەری ئەم کێشانە بکە چونکە ئێستا ئەمە نەما بڵێن دوو یاری یەکسان ئاساییە و شکستی لیل ئاساییە نا ئێستا ئەمری واقعە تۆ کێشەت هەیە و پێکانی یاریزانەکان ناتوانانی جێگەیان پڕ بکەیتەوە و هێشتا نەوتوانیوە جێگەی کرۆس پڕ بکەیتەوە و لە باڵی بەرگری ڕاست تۆ وێرانیت بۆیە update ێکی خێرات ئەگەر ئەتەوێت نازناو بەریتەوە لە وەرزی ئەمساڵە و بۆ بەرشەلۆنە و فلێکیش قسەی من ئەوەیە خول لێرەدا کۆتایی نایە خول دوور و درێژە و تەنها شەش خاڵ لە پێشە بەرشلۆنە بەڵام ئەوەی کە گرنگە بۆ بەرشلۆنە ئەوەیە کە باگەرێکی زۆر گەر خاڵەکانیشی لەگەڵ ڕیاڵ مەدرید یەکسان بێت چونکە زان قانونی خولی ئیسپانی بەو جۆرەیە بڕوا ناکەم بەرشلۆنە لە ناو یاریگای کامپ نو یاری گەڕانەوە لە خراپترین دۆخیشیدا 5-0 بدۆڕێ بۆیە یعنی ئەگەر خاڵەکانیش یەکسان بوون بەرشلۆنە هەر لە پێشترە بۆ بردەوەی نازناوی خولی ئیسپانی بەڵام وەکو وتم خول دوور و درێژە نەفەسێکی درێژەوێ و کارەکانی فلێک جێگەی دەستخۆشین و هیوابەخشن بۆ بەرشەلۆنە، وەکو وتیشم نابێ پەستان بخرێتە سەر بەرشلۆنە لەوەی فلێک ئەمساڵ بە هەموو خەونەکانی بگا، بەڵکو فلێک ئەبێ step by step ئەم یاریزانانە دروست کا، چونکە دەزانن کە فلێک ئەمساڵیش ئیسابەی زۆرە و واریدە لە داهاتووش ئیسابەی زیاتر بێ، بەڵام گرنگە تیپەکە ئیستیقامە و بەردەوامیە بێت. دێمە لای بەشێک لە کۆمێنتەکان. و دواتر دەچمە سەر یارەکەی ئەرسناڵ و لیڤەرپوڵ کوڕە تاقانە چوارباخی سڵاو لە تۆش کاک محەممەد سڵاو لە تۆش کاک عمر ئەڵێ زۆر پێم سەرین زۆ مارسکا خۆشی دەزانێت نیتۆ و کۆنکۆ لە جاکسۆن و مادویکی باشترن کە چێر جاکسۆن و مادویکی سەرەکی یاری پێدەکا بڕوامەکە وابێ عمر گیان بەخوا نیتۆ من هەر پێ باش نییە و نکۆنکۆش تا ئێستاش چارەسەری یعنی سابەکەی لێ دەرنەچوە بۆیە ماوێتی کاک. محەممەد بەرزنجی ئەڵێ کاک محەممەد ڕیاڵ مەدرید ئەمشەو زۆر خراپ نا ڕیاڵ مەدرید هیچ خراپ نەبوو ڕیاڵ مەدرید لە دوای دوو گۆڵەکەی لیڤاندۆڤسکی یعنی تۆ سی خولەکی کۆتایی وەکو ئەنشلۆتیش وتی سی خولەکی کۆتایی لێ لا بە ڕیاڵ مەدرید زۆر لە بەرشلۆنە بەڵام بەرشەلۆنە زۆر ڕێکخراو بوو جیاوازیەکە ئەمە دروستی کرد ڕێکخراوی زیاتر بە بەرشەلۆنەوە بوو فلێک ژیرانەتر مامەڵی لەگەڵ دۆخی یارەکەدا کرد سوودی هێنانی مباپێ چییە بۆ ڕیاڵ مەدریدەوە خەونی هەمووان دەرانی ڕیاڵ مەدرید بۆوە گەورەترین سوودە کاک هاوکار هۆکار چی بوو لە game ی دووەم یاریزان و ڕانەریش نەیانتوانی کێشەی هێڵی ئۆفساید چارەسەر بکەن کە game ی یەکەم ئۆفسایدیان لەسەر گیرا ڕیاڵ دەبوو game ی دووەم چارەسەری بکات بە کاک هاوکارەوە پەیوەندی بە ئەنشلۆتیەوە نییە چارەسەری کا برای ئەزیزم یعنی خەڵکی مەوڵای زۆر سەیرە یعنی نەقدی زۆر سەیرەگرن تۆ ئەزانی مباپێ و هەیە هێرشبەرێکی خێرا پێویست تۆ تۆپەکەی بۆڵە و خۆی مەوداکە دروستەکە ئەمە کێشەی ڕایەنەر نییە خۆ ڕانەر پێی ناڵێ لەو تەوقیتە تۆ پاسەکە پێی ئەڵێ ئەڵێ خێراتر بێ مباپی خێرا پاسی بەرێ من زانیارەکەی ڕانەرەیاتێ کاریزان کەمتەر خەمیەکە لە پاسدان بە مباپێیە ئەمە تاوانی ڕانەری تیا نییە ئەمە کەمتەرخەمی لە یاریزانە ڤاسکێز لە گۆڵی یەکەمی مباپێ کە دوای ئۆفساید ڕەتی کردوانێ سوور ئەزانێ مباپێ خۆی حازر کردو بۆ ئینتیلاقەکە دانیشێ چاوەڕێکە حتا بە تەواتی مباپێ بینێ خوێندنەوەی نییە بۆی کە مباپێ دەرەچێ ئەمە خوێندنەوەی ئەڵێ تۆ سەیری گۆڵی چوارەمی بەرشەلۆنە بکە ئەو تۆپەی کە هەڵی درێ ئاراستەیەکرێ بۆ ڕافینا و ڕافینا دوای خۆی لە ڤاسکێز دەزێتەوە گۆڵەکە یاریزانەکە دەبینێت ئینیگۆ مارتینێز دەبینێت ڕافینا دەزانێت ڕادەکا دەزانێت مەودا لەگەڵ ڤاسکێسا وەردەگرێ هەوڵ دەدا تۆپەکە وەرگێ بۆیە ئەمیشی لەسەر چییە ئەمیشی لەسەرەوەی خێرا تۆپەکە هەڵدەدات نانیشێ خاوە خاوکاو بیری لێ بکا هەڵیە نا خێرا تۆپەکە هەڵدەدات دوایی ئەوە بۆ ڕافینا خۆی هەلەکەی بۆ خۆی مسۆگەر کرد و توانی گۆڵەکەشی پێ تۆمار بکا. بۆ مباپیش عەین حاڵەتە، ڤاسکێز سوورە زانێ مباپێ ڕوا توانێت زووتر پاسەکەی بە مباپێ بە ئاسانی گۆڵەکە تۆمار بکا. ئەوە پەیوەندی بە کەمتەرخەمی یاریزانەوەی کەوە ئەکەوێتەوە سەر تەکنیکی تاکی یاریزان. فلێک زانی man to man بۆ هێرشبەران ریال مەدرید زۆر سەخت بوو، بۆیە تاکتیکی ئۆفسایدی بەکارهێنا، بە تەئکید ئەوە خاڵێکی بەهێز بوو. کاک چێنەر ئەڵێ پلانەکەی فلێک هەڵەیە پێشتر چاڤی کردی و یەک فەردە گۆڵی لێکرا بەس ئەم شۆنشڵۆتی ترسنۆک بوو بۆی بێلنگامی لە وەسەت دوور خستەوە و نەشی وێرا زۆر مۆدریچ بێنێت دەینا بە دوو پاس بەرشە تەواوە بوو ئەکرێ بڵێم سەرنجێکی واقعیە بەڵام لە هەمان کاتیشە تۆ ناتوانی کە باش یاریکەی لە خۆتەوە گۆڕانکاریکەی چونکە ڕیاڵ مەدید لە بەرشلۆنە باشتر بوو خۆشتانەوە چاگەزانن بەڵامی تر دوای game ی دووەم و دوای پ خولەکی کۆتاییەوە دۆخێکی تر بوو یارەکە کاک دیاکۆ ئەڵێ هانزە فلێک زۆر جدیە و حسابی هەموو شتێک دەکات شێوازی یاریکردنیش دەگۆڕێت بە تەکی دەمە تەواوە کاک کامەران ئەڵێ کە بایرن چواری خوارد وتیان ڕانەرەکەی بێزمونە بۆیە نەیتوانین لە game ی دووەم پلانی ئۆفساید ڕابگرە بەڵام ئەی بۆ ئەنشلۆتی ئەسڵەن game ی دووەم بەرشلۆنە پلانی ئۆفساید یەر جێبەجێ نەکرد یارەکەی بۆ خۆی کۆ کرد ئەنجا بەرشلۆنە ئیشی خۆی کرد بەرشەلۆنە game ی یەکەم زۆر جیاواز بوو بەرشلۆنە game ی یەکەم بۆ ڕاگرتنی یارەکە بەشداری کرد game ی دووەم بۆ گۆڵ یاری کرد بەرشەلۆنە game ی دووەم ئۆفسایدی جێبەجێ نەکرد کاک کامەران گیان قوربانە بم کاک هەردی گیان ئەزیزی منی کاک دیوان گیان هەلێکی مباپی مباپی بەس game ی دووەم دوو هەلی سەد لە سەتی فەوتان لە game ی یەکەمی شاڤینیسیۆس گۆڵێکی سەد لە سەتی فەوتان ئیتر خۆ یاریەرەوەی ئەزیزەکەم یەک لەسەر سێی خول کۆتایی پێهاتووە، ریال مەدرید دەبێ یاریزان بکڕێت، چوار و مەجال ئەنچیلۆتی game ی دووەم چی باشتر کرد؟ وەڵا هیچ شتێکی باشتر نەکردی game ی دووەم. ئەو کاک ئامانج ئەڵێ ئەڵێ ئەنشلۆتی game ی دووەم چی باشتر کرد؟ ئەنچیلۆتی کەوتە داوی فلێکەوانی لە game ی دووەم هیچ شتێکی باشتر نەکرد بەرامبەر بە فلێک. بەخوا کاک یوسف هەموو کاتێ سەر ناگرێ ئەم تەڵەی ئۆفسایدە ئەوە قەڵب بێتەوە بە سەرتا گەر بیرت بێ ئانجی پۆستیکۆگلۆ لە تۆتناما زۆر بەوە یاری دەکا کە قەڵپیشە بێتەوە نەتیجە بە سەریا چوار گۆڵ و پێنج گۆڵی لەکرێ ئیعلامەی خوا فلێکیش. دڵنیابە لەوەی لەگەڵ تیپێکا بەکارێنێ کە سوور بزانێ بە quality یاریزانەکانی دەرەقەتی نایە لە one v one ە بۆیە ناچارە تەکتیکێ بەکاربێنیت ئەم دوو یاریە تەڵەی ئۆفسایدی بەکارێنا لە یارەکانی تر لەوە چێ پلانەکە بگۆڕێک نا خۆکوشتنە ئەم شێوازە یاریکردنە خۆکوشتنە چونکە کە لەگەڵ گۆڵێکت لێکرای تر دۆخەکە و لێ تێگەچێ زۆر ئەشێوێ دۆخەکە. ئایا بەرشە پێویستی بە هێرشبەری نوێ هەیە بێلنگام بۆ کاریگەری نەما بێلنگام کەوتۆتە ناو ئەو گێژاوەی کە چێشمە چێشمەی بە ڕیاڵ مەدریدا بڵاو بۆتۆ کاگۆلی دەڵێ کەس لە فلێک باشتر نازانێت چۆن بەرشلۆنە بەڕێوەبات کاک ئامان گیان ئەڵێ ڕیاڵ بەس شەقی یاویشتوە لە game ی یەکەم بەچی لە بە بۆ فاوڵی کامیان زیاتر بوو بەرشەلۆنە و ڕیاڵ مەدید لە game ی یەکەم فاوڵی ڕیاڵ مەدید زیاتر بوو کە گرتیا بەرشەلۆنە هەجمە لەسەر گۆڵی کام لا زیاتر بوو بەرشەلۆنە تۆپێکی یاماڵ و ئەو تۆپە لێدانی کە هیچی هەجمەی بەس ئەوەی یاماڵی هەجمەی سە لە سەد بوو کە بڵێ شتێ بێ یعنی ئینفراد بوویش مرتدە بوو دروستیان کرد نە بەخوا کاک ئامان گیان یانی من بارودۆخەکە بە تەواوی پێ دەڵێم سیامەن گیان قوربانە بم کاک مەروان گیان ئەڵێ عیبەیە بە درێژای یارەکە چارەسەری ئۆفسایدە trap ەت پێ نەبێ نازانم بەخوا من بە کوردی قسەیەکەم ئەم ئۆفسایدە یاریزان چارەسەریەکە، ڕانەر ڕێنمایەکە دەدا یاریزان چارەسەریەکە، یاریزان درەنگ بڕیاری پاس دەدا. جیاوازی گۆڵی چوارەمی بەرشەلۆنە بێنە پێش چاوی خۆت کە ئینیگۆ مارتینێز چۆن پاسەکە دەنێرێ و جیاوازی ئەوە وەرگێرەوانێ یەعنی ڤاسیەز یەک تۆز زووتر سوورە زانێ مباپێ دەڕوا یەک تۆز زووتر پاسەکەی باتی ئۆفساید چارەسەر بوو هیچ کێشەیەکی نییە خەلەل لە یاریزانەکەیا ڕووی ئەمە پەیوەندی بە ڕانەرەوە نییە تکایە بزانن کە باسی ڕانەرەکەن چۆن ڕەخنەگرن و کە باسی یاریزانەکەن چۆن ڕەخنەگرن لە ڕووی تاکتیکی یاریکردنەوە ئەمشەو فلێک یعنی ئەنشیلۆتی کوردوتەنی ئەڵێ وشێک یعنی قفڵی کرد با بایەمە وا بڵێن لە ڕووی تاکتیکیەوە ئەمە ڕاستیکی حاشاڵ نەگرە فلێک ئەمشەو ئەنشیلۆتی قفڵ کرد یعنی هەڵخەڵەتاندنی بۆ کرد سەری لێ شێوان لە یاریەکەیا ئەمە ئینکاری تیا نیە بەس تۆ دانیشوی هەڵەی ئۆفساید باسەکەی نەکاکە غەڵەتی ئەوە پەیوەندی بە تەکنیکی یاریزانەوە پەیوەندی بە تاکتیکەوە نییە کە ئەنچیلۆتی چاکی کە ئەزیزەکەم کاک جەڵێ چوامینی سوور بوو کامەوە تۆپەی کە ڤینیسۆس تۆپەکەی برد ئازیزەکەم خۆ تۆ نابێ بە ڕەسم قەرار بێ ئەو تۆپە بێلنگام چوامینی قاچی ڕۆشتوی خۆیەتی قات تۆپەکە لە قاچیاتی قاچی ڕا پیدریەتە بەردەمی تۆپەکە بەرەکەی نەفاوڵە و نەیەکشتە و ئەم سوورە لە کوێنن بار حاڵ باواز لە ئینی حاڵەت بێنین باواز لە باسی حەکەم بێنین تەنها ئەوە گرنگە ئەم بردنەوەیە بۆ بەرشەلۆنە زۆر زۆر گرنگە، کەش و هەوای بردنەوە لە بایرن و کلاسیکۆ پێویستەکە، من لەو بڕوایەم فلێک ڕانەرێکی ژیرە ناچێ یاریزانەکانی تووشی هەڵخەڵەتان بێت، چونکە گەر بیرتان بێ چاڤیش پارەمەی کرد بۆ بەرشەلۆنە، بەڵام یاریزانەکان و خۆشی و کارگێڕی یانەکەش کەوتنە هاشووشێکی لە ڕادە بەدەر. بەڵام فلێک عاقڵێتیەکەی لەوەیە تەشویشی حەکەمی دوورخستۆتەوە، تەشویرشی ڕاگەیاندنی دوورخستۆتەوە، تەشویشی ئاندەری دوورخستۆتەوە، تەشویریی کارگێڕی دوورخستۆتەوە، دیکۆ باڵادەست نیە لەوەی هەموو کات قسە بکا. هەموو ئەم شتانە ژوورێکی خۆگۆڕینی ئارامی فەراهەم کردووە لە بەرشەلۆنەیە. هەموو ئەمانە لە سوودی بەرشەلۆنەیە. بۆیە بەرشەلۆنە ئەم کەشوە پێویستە ئیدارەی با و بزانێت چۆن بەڕوو دەچێت. کاک ئامان گیان نەخێر فاوڵ نییە وەی چوامینی فاوڵ نییە خۆ بە زۆر نییە کاکە فاوڵ نییە وەی چوامینی ئەزیزەکەم تۆپ لە قاچی خۆیەتی تۆپەکە ئاڕاستەیەکە بۆ ڤینیسیۆس یەڵایە پیدریەتە بەردەمی نەخێر فاوڵ نییە خۆمە بە زۆر نابێ ئەزیزەکەم دەچمە سەر ریال مەدری لێڤەرپۆڵ و ئارسناڵ تەبعەن ئەمڕۆ تاقیکردنەوەیەکی زۆر زۆر تایبەتمەند هەیە بۆ ئەرسیناڵ لە ڕکابەریکردنی پریمەرلیگ زۆر زۆر قورسە وەکو وایە ئەرسیناڵ لە هەفتەی 37 بێ و ڕکابەری کا بۆ بردنەوەی نازناوی پرێمەرلیگ و ئەم تیپەی کە ڕووبەڕوویەت بێتەوانێ یەک خاڵ لە پێشەوە بێ ئەوەندە پێویستی بە بردنەوە بێ بەشکە دوو خاڵ پێشی بکەی بۆ هەفتەی 38 دەوری بەرێ من ئەم یاری ئەمڕۆی ئەرسناڵ بەم جۆرە بینم بۆ تیپەکە لە شکستی بۆرنمۆسەوەیەت، بەڵێ مە شکستی بۆرنمۆس، تیپەکە لە کاریگەرترین یاریزانی بێبەش بووە، بوکایۆ ساکا. تیپەکە پێشتر یەکێک لە گرنگترین یاریزانەکانی لەدەستداوە کە هەڵسوڕێنەری یارەکەی بووە مارتین ئۆدیگارد. تیپەکە لە تواناکانی ئەو دڵە بەرگرییەی بێبەشە کە وەرزی رابردووتریش کە تووشی پێکان هات هۆکار بوو بۆی کە ئەرسیناڵ پرێمەرلیگ لەدەستبا بۆ مانچستەر سیتی کە ئەویش ویلیام سالیبایە. تیپەکە ئەمساڵ گرێبەستی بەرگریکارێکی واژوو کردووە کە بتوانێت لە چەند هێڵێک یاری بکا کە ئەویش ریکاردۆ کالافیۆریە لە تواناکانی ئەویش بێبەشە. بۆیە ئەرسیناڵ لە دۆخێکی زۆر تەمومژاوی و ئاڵۆزە ئەمشەو لەسەر یاریگای ئیمارات میوانداری لانی لیڤەرپوڵەکە میوانداری لانی لیڤەرپوڵەکە و ئامانجی لیڤەرپوڵیش بە دەستێنانی ئەم سێ خاڵیە یاریە بۆیە ئەوەی کە من بیڵێم لەسەر ئەرسناڵ ئەم خاڵێ ئارتیتا بە بڕوای من ئەگەر بێت و ئەمڕۆ بە ئەنجامی یەکسانبوونیش ڕازی بێ ئەوە سەرکەوتنە بۆ ئارتیتا. چونکە دۆخی تیپەکەی ئارتیتا پێمان دەڵێت ئارسیناڵ چوار یاریزانی کاریگەر و بەهێزی لە تیپەکەی لەدەستداوە. بەڵێ ڕاستە ئەمشەو بن وایت یارییەکە، بەڵێ ڕاستە ئەمشەو ئەگەر هەیە زینچینکۆ یاریکا، بەڵام چەند یارییەکە چوار پێنج هەفتەیەکە وایت لە یاریکردن دابڕاوە، یەک یاری کردووەتەوانێ. زنچینکۆ لەم وەرزەیا زۆر لە کەشوهەوای یاری دوور کەوتۆتەوە تەنها هەفتەی یەکەم و دووەم وەکو پێویست یاری کرد دوای لە کەشوهەوای یاریکردن دوور کەوتۆتەوە بۆیە ئێستا کە تۆ بێ ئەم دەرفەتەیان پێ بدەیتەوانێ قورسە یەکسەر بتوان لەگەڵ ئەم ڕیتمەیا خۆیان بگونجێنن و قورسە بتوان یەکسەر بتوان لەگەڵ کەشوهەوای یارییەکی گرنگی وەکو هاوشێوەی لێڤەرپوڵ بتوانی بەو ئاقارەوە دەرکەوی بۆیە قەناعەتی من بەو جۆرەیە ئارسیناڵ ئەمڕۆ بە یەکسانبوونیش من لەو بڕوایەدام کارێکی ناوازە بێ بۆ ئارسیناڵ و ئارسیناڵ بتوانێت لەوەی کە دەستکەوتێکی گرنگ بۆ خۆی بچنێتوانێ بۆی لە ڕکابی پریمەلیگ بەردەوام بێ بە پێچەوانەوە ئارنێسلۆت و لێڤەرپوڵ دەیانەوێت سنوورێک بۆ شکستە یەک لە دوایەکەکانیان لە یاریگای ئیمارات بەرامبەر بە لیڤەرپوڵ دابنێن، بەرامبەر بە ئارسیناڵ دابنێن و دەیانەوێت پێداگر بن لەوەی کە بەردەوامن لە گرتنی لوتکەی ڕیزبەندی پرێمەرلیگ و بردنەوەی یارییە گەورەکان زۆر زۆر گرنگییە بۆ تیپێک ئەگەر بیەوێت نازناوی پریمەرلیگ بباتەوە ئەگەر بیەوێت لە ڕکابەرەکانی دووربکەوێتەوە بە تایبەتی ئارسیناڵ کە ئەو تیپە بووە کە بەردەوام کێشەی بۆ لیڤەرپوڵ دروست کردووە کاکە ڕێبین گیان تقریبا 25 دقە باسی ڕیاڵم کرد بۆ دۆڕا ئێستا ناتوانم ئەم خولەکەی کە ماومە دیسانەوە بۆ بەڕێستی شی بکەمەوە ڕیاڵ بۆ دۆڕا ئەتوانی سەیری بکەیتەوانێ کاک دۆستی ئەڵێ ئارسیناڵ بەس تۆپی بەرز لیڤەر ئەخ بەس بە تۆپی بەرز لیڤەر ئەخوا ئاخە ئەم تۆپە بەرزانە ئەمشەو سالیبای تیا نابێ و ساکا و تۆپە بەرزانە هەڵنایەوە ئۆدیگارد ئەو کۆنترۆڵی ناوەند ناکا لەوەی کە ئەم فەراغە لە تۆپی بەرزا دروست بێ بۆیە وەکو پێم وتن ئەرکی ئەمشەوی ئەرسناڵ زۆر زۆر قورسە من بەرامبەر بوونی ئەمشەوی ئەرسناڵ بە سەرکەوتن دەزانم بۆم تیپە لە کاتێکدا لیڤەرپوڵ ئەمشەو هەلێکی ڕاستەقینەی لەبەردەمایەوە ئارنی سڵۆت بۆی کە گرێکوێرەی یاریگای ئیمارات بکاتەوە و سێ خاڵێکی گرنگ دەستەبەر بکات بۆ ڕکابەریکردن لەسەر نازناوی پرێمەرلیگ. تا سبەی پێتان دەکەمەوە شاد و کامەران بن خواتان لەگەڵ.